دەوەرە. وەرە بیا منەتم. باشە خۆی هەر وایە پرسیارەکەی خۆ چییە؟ بیکە بیکە منیش حەزەکەم. لە ماڵیش. تەواو. کاکە گیان باشی؟ باشی بەڕێزم بەخێر بێ. باشی برا بەخێر بێ باشن بەخێر بێ سەرچاوم فەرموون. خوا عەزێت شتێم دراوسێیەکتان هەیە ئەمەی ئەولاتان ماڵی کا حسێن. کاک حوسێن بەقال؟ بەڵێ بەڵێ ئەوە ئەرەوەڵا ئەوە چۆن پیاوێکە. وەڵاهی بەخۆی ئۆندی لە کۆرانی ئەم شارەزای بم بەخۆی پیاوەکە برنجی یعنی یەکە پیاوە. بەدڵمە بەدڵمە. خێر؟ وەڵاهی کچێکی هەیە نیازم هەیە بیکەم بە بووکی خۆم بۆ ئەم کوڕەمی بێنم. بەهار؟ ئەوە؟ تەواو بەڵێ ئەو. ئێ کورە ئەتوو عەمرەکت بەڕێ کردە خۆت و مندارنی خوا عەفت کە یانی کەس نما ئەتوو بەتەمای ئەوە بکەیە بووکی خۆت. بۆ بەساخم هیچ بووە تێمانگەیەنە ڕۆحەکەم. وەڵڵاهی ئەگە ئەوەی بکەیە بووکی خۆت بووکی ئەوەیە پێت لە ئەلغامی نابی. کورە باوکە لە خۆی قساکە و بوختانەکە بابا لە خۆتۆ قساکەی تۆ. کاکە ئەنگۆ هاتنە پێش دەرچێ من لە دەرکەی منتان دایە ئەگەر سیقەت بە من نییە فەرموو کاکە. دە کوڕم دەوازیم خۆ من نەهاتمە دەرکەی ئەنگۆ. بەساخە مەمنونی ئێوەم وەڵاهی بەس ئەگە هەرچی ڕاستی هەیە خێر دەکا پێمان مەڵێ با تووشی موشکیلە نەبین. ناتەوێ ڕاستکەت پێ برێم؟ بەرە وەڵا. ناتەوێ لە بەڵا موسیبەتی بە دوور دووری؟ بەرە وەڵا. ئێ کاکە ئەو چیژە هەر ڕۆژە مشکلەش دەدوو دوونێ پێرێ لە لەنگەی دوو کەس لەسەری بەشەڕا یەکدیان کەتە ڕێژ کرد ئەتوو هاتی پرسیاری چ دەکەی؟ کورەوە تۆ عەیب ناکەی بۆی کە لەو درۆکەی بوختانەکەی بۆ دراوسێیە. ئەمن درۆی دەکەم؟ بەڵێ درۆکەی. کاکە خۆ بگرە وەڵا. کاکە کاکە داوای لێ داوای لێ داوای لێ کلکە ماس عەڕێژ. عەیبە بۆ تۆ. ئەها تێ دەرچم پێم عەیبە. دانا ڕزی. بڕۆ عەمرت نەبێ. باشە دەبڕۆ هەندی نێرەکە لە شاتی پرسیار لە من دەکەی ئەو هات لێ دەکەم دەبڕۆ دەی. بۆتانێ کابرا ئەڵێ ناڕێنەوە بۆ ماڵەوە. وەڵا ناڕۆین باوکە گیان وەڵا کابرای درۆ ئەوە کابرا ئەڵێ. کاکە پێویستان بە چییە؟ ئاو ناخۆن؟ نەوەڵا جا ئاو بە سۆندە؟ وەڵا هەر ئەوەی لێیە. ئەگەر شتێکتان پێویستە با خزمەتتان بکەم. وەڵاهی ئەوەی ڕاستی بێ ئەلحەقی دراوسێیەکتان هەیە ناوی کا حسێنە. بەقاڵ، حسین بەقاڵ. حسێنی بەقاڵ ئەوە ئەوە چۆن پیاوێکە؟ وەڵا هەتا دەم و دەست دێشێ ڕێک و پێکە. نەموت. ئەچ. دەی یاخوا وەڵاهی منیش پێم باشە خۆشە. بۆچی خێرە؟ وەڵاهی ئەوەی ڕاستی بێت خوشکی من کچێکی هەیە نیازم هەیە بیکەم بە بووکی خۆم بۆ کوڕەکەمی بێنم. ئەیەڕۆ نەڵێی کاری وانەکەی خەڵەتی وانەکەی بۆ خاتری هەقی قورئان. تێمانگەیەنە خوشکی من خێر دەگا. ئەیەڕۆ ئەو کچە نەڵێی ئەوە خۆ لە حەموو عەیبێ گرەمێکی هەیە. ئەرێ یەک دەقە و تۆ عەیب ناکەی و تۆ تەریق نابیتەوە. ناوەڵڵا بۆ تەریق بمەوە. تۆ تێکەڵی لەگەڵی ئەیناسیت؟ ئەی چۆن نایانناسم دراوسێین. وەڵڵا هیچ عەیبێکی نیە و تۆش هەر بوختانی بۆ ئەکەی. وەڵا بوختان ناکەم کاکە گیان. ڕاوەستە کوڕی من کاکە گیان باشە لێ حاڵی بین. خوشکی من ئەگەر شتێک هەیە ڕجا لێکەم پێمان بڵێ با تووشی موشکیلە نەبین. باوکی باوکم ئەگەر ئەتەوێ ئابڕووی عیل و عەشیرەتت بچێوە خیزمایەتیان لەگەڵ بکە. نەوەڵڵا بابە نامەوێ بچم. خوا یەک دەقە تۆ زانی کچی ئەو ماڵە ناوی چیە؟ لەسەر تەرکیز نیم بەڵام هەستی پێ ئەکەم ناوی بەهارە لە گوڵاڵەیە شتێکی وایە وانیە؟ قەینا باوکە قەینا درۆ ڕاستەکە تاوان ناکەی بەس درۆکە. ئەڵێ ناوی بەهارە یەعنی ئەیناسێ. ئینجا کوڕی خۆم بەو دەم و چاوەی تێنەکەوی پڕی کردووە لە با ئەوە هەمووی تەجمیلە. کورە عەیبە کورە عەیب ناکەی تۆ تۆ لایەکی سەرێ سپی بۆ تۆ بۆ درۆ. تەواو مەچۆ بەگەژ خەڵکا ئەوە دوو زەلام ئەڵێ کاکە خراپە بڕۆ پێشم کەوە. بەخوا بەخوا کوڕی ئەم گەڕەکەی حەسانۆتەوە بەس مەڵێن من وتومە نەڵێن ئامانە. نا نا بابە من عەیبەم پێ عەیبە. چۆن باسی تۆ کەینەوە بەڕاستە. کورە بە تۆ تۆ باوکە باوەڕی پێ مەکە وەڵای بەهار وانیە بە قورعان. ئێ کورم ئەوەتانێ ئەوە زەلامێ ئەوە دوان ئەی هاوار دوو دراوسێ وا ئەڵێ من چی بکەم؟ باوکە زۆر شانسە گڵۆپی گرتووە تێ باوەڕ بەوە بکەی. ڕۆڵە بەوانە نییە بەوانە نییە باوکی ئەیتر ئەگەر خۆتە خۆشەوێ کوڕەکەت خۆشەوێ ماڵ و ژیانی خۆتان خۆشەوێ لەمانە دوورکەونەوە. ئارە وەڵا کوڕم بۆ خۆم هەر تاقە چۆلەکەیم هەیە. دە ئەڵێ ئاوەکە بخۆن ئاوەکە. ناخۆم بابە ناخۆم زۆر زۆر سوپاس خوشکی من دەبڕۆ. خۆزگە ئافرەت نابوو. دەبڕۆ دەبڕۆ عەمرم نەمێنێ ئای. کاکە برا تخوا یەک دەقە عەزێت نەبێ. کورە هەتوو لە خۆتۆ خەڵک بۆ بانگەکەی. دە تۆ یەک دەقە یەک پرسیاریش لۆ بکە قەیچەکە خۆت چی تێچێ. چی ڵێ خەڵکی ئەم گەڕەکەی ئەوە هاتووە. وەڵڵاهی ئەو دوانە درویان نەکرد بەخوا. شتی وا کەی پێ. ئەها ئەو پیاویشی مەعقول. کاکە سلام علیکم باشی شکر. چاوەکەم باشی شکر. کاکە گیان باشی شکر. خوا بێژی. تفضل. ئەوە چی عەرەبە؟ وەڵڵا باوکە عەرەبە. جا وەڵای من عەرەبیەکەم تەقەیە. یەکشە نازانی. وەڵای منیش نایزانم باوکە. عەمرم نەمێنێ. وەڵاهی من وەڵاهی عێنی سلام علیکم. عليكم السلام ورحمة الله وبركاته. ئەکو جیران مال ئەنتە ماکو ئەکو هازە مازە جیران مال ئەنتە. شبي شبي. لێ حسێن حسێن ئەکو حسێن جیران ئەنتە. لا ماكو حسين. ماکو حسێن ماکو حسێن، ئەڵێ لا. نیمانە. چی نەمانە باوکە یەک دەقیقە خۆم تێگەنم بزانم بە شەڕ شتاق. يعني قصدي جيران اكو كحسين حسين طماطة ها روح طماطة. ايه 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 عارفه عارفه جيراننا هذا جيراننا. إيه، اكو كتش جوان قشدريش اني زوج يعني. کە دەسەری لێ تێکمێ بەس ئاخە من تیوە تێکێ. ده باش ده فرمي. شتێک ئەزانم کاکە سەلام عەلەیکم. السلام سلام ورحمة منك. الله. ئاخر لە یەکەمەوە دەست پێ نەکەم بۆم ناوە. فرمي فرمي. حسێن ئەعرف حسێن؟ ايه اعرفه ايش بيه؟ ئەوەی هی نەفرۆشێت تەماتە و پەتاتە و ايه اعرفه أعرفه. تەماتە و سەوسەوات و ئەمانە. ايه يعرف؟ اعرفه اعرفه آه. ايش بيه؟ حسێن شلۆن يعني شلۆن؟ طويل. باشە ئەڵێ درێژە. إيه باشا باوكە جا خۆم زانین درێژ بەس پێ بڵێ بڵێ لا أخلاق مو قصدي يعني مو اني قصدي ماكو بالتويل مال جسم ايه مال انت. ايه لا شنو؟ يعني شخصية شخصيتك شلون؟ اه لا لا انسان محترم انسان له هيبته. چێ موت باوکە ئەو دوانە درۆزنن؟ آه بس یەک دقيقة تۆ سەرم لێ تێک مەیە کاکە سەلام. ئەرێ باوکە جا دەدەم سەلامە کرد. ئاخر کاکە دەوانەوێ بۆم ناوت وەڵا. فەرموو باشە. اروح لا لا اروح عيني لا عيني. احكي خلي افتهم فهمني عمي شو تريد انت؟ والله احنا هسه الى حسين عنده عمي بنت. حسين اعرفه آه. يبيع طماطه إيه. جيراننا ايش بيه؟ شلون رجل يعني؟ طويل محترم ايش بيه؟ ايه هي إيش بيه؟ اكو بنت هسه اني عندي بني. ما دا افتهم. يعني بنت انت بنت مال حسين حسين بنت. يعني حسين عنده بنيه مقصد. ايه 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 عنده بنيه ايش بيها؟ يعني ليش يسألون؟ يعني والله هو يعني ماكو هذا بنت مال حسين ماكو هاي زواج. باوکە بۆ سێ إيه، دقیقە إيه، إيه. ئەڵقە ناگرێتەوە پەنجەیانەوە حەیامە بامانە. ايه ماكو بالالقاء اه بالزواج. يعني لا، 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 لا. ايه فهمي يعني تريدوا تسالوا عليه شلون عائله؟ ايه والله يا ده لو معود، كانت الله يخرب بيتك او مزاني. باوکە ئەو جنێ يخرب بيتي؟ لا هاي ماكو افلام مال مصري مال ايه عيني بيت حسين انسان محترم عائله معروفه لهم شخصيه والناس كلهم تحبه. عندكم سؤال بعد؟ كاكا قصدي يعني بنية يعني بهار أنا زوج بهار يعني شلون أخلاق أخلاق بهار يعني شلونك؟ بهار بهار يعني ربيع حبيبي. انا تشاولي طبعا، بو تاتشو وشو باش. كاكا السلام عليكم. باوکە جا دیسان سلام ماكو هاي بنت مال حسين ايش بيها؟ يعني شلونه؟ كاكا قصدي يعني شلون بنية بهار بهار قصدي يعني شلون أخلاق بهار اسم البهار. بهار. بهار حلو يعني الربيع. لا لا كاكا ربيع دايقة بديك، ها؟ والله. انا دايشي الربيعيه يعني امك مال انت. كرة باوکە تێکم مێ يعني ئەو کاتە دایش تۆ بێ بە دایکیەوە. عافيه لا تخبلوني عافيه فهموني شو تريدون اريد اروح عندي شغل. هسه بهار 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 شلون آه يعني؟ افتهمت عليه قصدك بنت ابو حسين. ايه رحم الله والديك يخرب تسأل بيتك عليها؟ لا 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 انسانه محترمه انسانه لها هيبتها والناس كلها تحترمها باشا. يعني ئەی شلۆن؟ محافظه على نفسها. ئەخدە تۆ سەیری کە من هێشتا جارێ شتێک لە دڵما بۆ بگرێ. چییە؟ بزانم چەند ڕۆژ ئەم کابرایان لێرێ چەند مانگە چەند ساڵە لێی پرسە. وا ئەیناسێوە نییە؟ لێی پرسە. آه، ئێنی سلام عليكم. عليكم السلام ورحمه الله وبركاته. انت ايش جد يوم هنا؟ اني ايه؟ 3 ايام. ئەها چاو لێرە لە سێ ڕۆژە لێرەم. يعني معقولە دراوسەیەکی 10 ساڵە دراوسەیەتی نەیناسی ئەم سێ ڕۆژە ئەیناسێ؟ دقينا باوکە والله بەخوا عیبیان نییە والله عيني. زۆر چاکە. عيني خلاص اسئلتكم؟ لا شكرا اروح اني. شكرا جزيلا. اهلا احنا وسهلا. احنا راح هسه راح نريحوا الى الراحه الى اللقاء في حلقه القادمه. ان شاء الله اهلا وسهلا. طيب. حافظی بن. السلام عليكم. شكرا عيني. اهلا وسهلا. ناوکەشیم لەسەر. بەخ ناوەکەی بێنە. دەسەرکەوە دەسەرکەوە بابوو بەمەوە خوا لە منە بسێنێ توخوا تۆ بەشەری توخوا تۆ ئەولایی دڵم خۆش بێ بڵێم کوڕم هەیە. باشە باوکە والله مادام وای لێوە منەوە بوو بەگرێ لە دڵمەوە ئاساس خۆمە چم حیو ناموسیانە نا، کوڕم والله جا یا ڕۆم بۆ قورعانە. دە تۆ واز نێبێنە باوکە. نا، دە تۆ بەرم بە باشە بەرم بە. کەر نەکەی. بەخوا ڕۆم. تۆ گوێ بگرە آه. ئەچین ئێ. ئێستا ئەچین بۆ ماڵەکە و احترامیشیان نەکەین ئەڵم کاکە گیان دادە گیان ئێمە داوای لێبورد نەکەین کوڕەکەم وەختی ژنی نییە جارێ بەڕاستی پارەمان نییە. ئاوە آه. دە باشە باوکە. دەبڕۆ. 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 دەبڕۆ پێش. لا لا باوکە گیان ئەوەیان نییە. ئەوەیان نییە. وەرە باوکە بۆ کوێ ئەمەیە ئەمە ئەمە. دی بڵێ ئەوەیە ڕۆڵە. هەر لە ماڵ بە. لە ماڵن ئینشەڵڵا لە ماڵن. بەشکو لە ماڵ بوو. لە ماڵم باوکە گیان ئینشەڵڵا بەهارێت. باشە خۆمە. کاک ئەحمەد بەخێر بێ. قوربان. بەخێر بێ یاخوا. ئەحواڵە باشە؟ چۆنی؟ بەخێر بێن یاخوا. چاوەتەم هەر بژی. باوکە لە ماڵە؟ نەوەڵڵا لە ماڵ نییە. ئەی دایکێ؟ وەڵا دایکشم لە ماڵ نییە. حەیف. مەقسەدم یعنی بەڕاستی هاتوین بۆ مەوزوعێک بەڵام قەیچێکە جاریچ کە سەرەیرەوە. ئێ نا نا بڵێ بزانم چییە؟ ئاخر ئەزانی چۆن وە قسەی مناڵان و شت نییە بەس. نا نا کاک ئەحمەد من کوڕە گەورەی ماڵم شوێنگرەوەی باوکمم. ورە وس. ئار وەڵا. ئەزانی چیە باوکە گیان ئەمە. ئەمە بۆیە. بۆیە چی؟ هینە یعنی حەزمە کرد لەوێ بوونایە جا نازانم یعنی ئەزانی چیە باوکە گیان ئەم تۆزە باوکی کەللە ڕەقە ها فرسەتە با بۆ من باس کەی. خزمەتتانم فەرموو. ئەی دەی باشە لێرە باسی. نا نا فەرموو وەرنە ژوورەوە. دە باشە دە. فەرموون. لە کاتی شتە گرنگ. نا نا لە خزمەتانم. سلام علیکم. علیک السلام بەخێر بێن یاخوا. فەرموو کاک ئەحمەد گیان بەخێر بێن. چاوەکەم زۆر زۆر یاخوا بەخێر بێن. مەمنونم بە قوربان. فەرموو. ئەوە چی ئەڵێی بەهار لێرە نییە؟ با بەهار لە ماڵە. لێرەیە دەبانی کە. بەهار! بەهار! حەجم و سەوتی بەقەدەر یەک نییە هێڵ بەخۆ. ببورن چام ئامادە دەکرد یاخوا بەخێر. خوا بەخێر بێن. زۆر سوپاس دەستێ خۆش بێ بۆ عەزێتت کێشا خۆی بە میوان نی. عەزێت نییە عەزێت نییە کاک ئەحمەد گیان. دەست و چاوتان خۆش بێ یاخوا. عافیەتتان بێ یاخوا. دەستێ خۆش بێ دەستێ خۆش بێ. دەست خۆش بێ. ئێ فەرموو کاک ئەحمەد گیان. ساحێب فەرموو بن وەڵاهی خۆ دەزانی مەوزوعێک لە بەینی کوڕەکەم و بەهارە ئەوە نییە هەبوو وەنیە؟ بەڵێ بەڵێ ئەزانم عەلەسا لەم دوو ڕۆژە بێن دەست ماچ کەن. بزەبت وابوو خۆی تەقریبەن بەس بەخوا کوڕەکەم بە کەڵکی ژن هێنان نایەت. چۆن یانی؟ یانی حول حولیە کاکە ئەمڕۆ ئەڵێ ئەچم بۆ خاریج سبەی ئەڵێ ناچم. جا نیازم هەیە یەکجاری بینێرم بۆ خاریج و. نا شتی وا نەبێ هەتا دوێنێ بوو پێرێ بوو ئەیوت من دێم مارەی ژنە بڕم و بە هەموو دنیای نادەم بەهار بە هەموو دنیا نادەم شتێک هەیە. نەبووی دەتگوت بۆت دەمرم. باوکە دە تۆ تێیگەینە. ئەزانی چۆن بەس ئاقا هەر مەوزوع خاریجەکەی گینا هیچی تر نییە. بەسە! دووپێی هیچ کامێکتان لەم ماڵە دەرناچێتە دەرەوە ئەزانم شتێک ڕووی دا و لە منێ شاردنەوە. وەڵا جەنە بەس نەبوو باوکی لێرە بە قورعان بە شەقی کردنە دەرەوە. ئەرێ بە حەقی قورعان باوکە. گوێ بێتانە. ئەزانی چۆن بەس ئاقا وەڵا هی نازانم. دە تۆ باوکە دەتم و ڕاستەکەی پێ بڵێ تەواو نەجات باوکە وەڵا. بڵێ بزانم چیە کاک ئەحمەد. باشە بەس ئاقم تۆ تۆ خۆ توڕە مەکە ڕۆحەکەم خۆی عادەتەن کە یەکێک زەواج و شتەکات ئەوە نییە باوکی کوڕەکە بێ پرسیار بکات. بەڵێ وایە منیش ئەزانم شتێک ڕووی داوە لە منێ شاردنەوە. نا نا دە تۆ خۆت سەغڵەت مەکە وەڵاهی لە سێ دراوسێمان پرسی دوانی قسەی باشیان دەکرد. چیان وت؟ چیان وت پێم بڵێ. بە قورئانی چیان وت کاک حسێن زۆر پیاوی چاکە. ئەی بۆ ئیتر ئاوا گۆڕاوی؟ ئاخر ئەزانی چۆن خۆی ڕاستی عارەبێک هات زۆر مەدح و سەنای کردن بەڵام کە وتم چەند ڕۆژێ لێرەی وتی سەلاسە ئەیام سیقەم پێ نەکرد. ئەوە کاک قەحتان دراوسێمانە ئەو دوانەکەی تر کێ بوو؟ وەڵاهی دوانەکەی تریان دانەیەکیان دوو درگا سەروو ئێوە بوو دەرگایەکی سپیە. کاک سەرکار. ئەوەی باڵای بەرز بوو سمێڵی ڕەش بوو؟ ئەوەیە ڕێک ئەوە. کاک سبوع عام. ها؟ کاک سبوع عام ئەوە وا بە ناسراوە لە گەڕەکە. ئاخر دە چیەکەیت ئاخر ئێمە عەیبە. بێدەنگ! تۆ باوکە مەیەڵە کاکە. دە چی بکەم کاکە بەس توخوا مەڵێ لێرەن. کاک سەرکار گیان چۆنی؟ باشی ئەحواڵت کاک هەستی؟ خۆشبی سوپاس کاک سەرکار گیان مژدەیەکی زۆر زۆر خۆشم پێیە. کورە هەر خۆش مژدە بی ئیشاڵڵا هەستی گیان ئادەی چیە؟ کاک سەرکار گیان لەگەڵ باوکم مشاوەرەمان کرد و دانیشتین قەناعەتمان بە بەهار هێناوە شوت پێ بکا. ئەوە بەڕاستە؟ کورە ئەوە مژدەشی زۆر خۆشە ئێ باشە بەهار دوژمنی من بوو. کو قەناعەتی ها؟ وەڵا ئیتر قەناعەتمان پێ کرد وتمان عایلەیەکی باشن کاک سەرکار خۆی هەموو گەڕەک ئەیناسێ کەسێ باش ئیش کەر کاسب. کورە خەمت نەبی نا بڕوا بکە ئەوە گورەی خێزانیشم ڕازی بوە عەدالەت بەس لای من هەیە بەس گورەی گۆتی بەو شەرتێک ڕازی دەبم هەیە کێ مالمان لە مەنتیقەکی بی بەس ئەها گێ بگرە وەعد بیتن واز لە مەتعەمیش بینە لە کۆمپانیای دات دەنێم باشە؟ تەواو دەستت خۆش بێ و ئیشەڵا من ئاوا چەند ڕۆژێکی تر تەلەفونت بۆ ئەکەین وەرن بۆ دەست ماچ کردن باشە؟ تەلەفۆن لۆ بابت بکەم؟ نانا پێویست ناکا تەواو لەگەڵ خۆم قسەت کردووە پیاوی ماڵ. باشە ئاگات لە خۆ بیتن. 100% بێخەم بە لەوە. قوربانت بم سوپاس. بینیتە؟ بینیت کاک ئەحمەد؟ ئێ وەڵاهی لای ئێمە ئەیوت وا بزانە ئەگەر ئەو کچە بێنی قاچی لەسەر ئەلغامە. ئێ بۆ؟ لەبەرئەوەی کە خۆی داڵغەی لێداوە. ئاخر دە یەک دەقە ئاخر تۆخوا هەر ئەو پیاوە نەبوو. ئەی. وەڵا ئەو ژنەی دراوسێتان ئەه بەرا ئەوەی ئەوەی ئەوترا نائەوترایەوە ئەزانی چەنە بە خراپە باسی کردی. بۆستە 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 بێ زەحمەت کام ژن؟ وەڵاهی دانەیەک بوو لەبەر درگا سۆندەی پێ بوو حەوشەیەشتەوە گڵۆپی لە دەما بوو یەکی ئە ئەمە نەبوو. بەنازی ئامۆزام. بەخوا نازانم ناوی چیە. بەڵێ ئامۆزامە. وەستن. ئەخ تۆ عەیب پارە بین تخوا مەڵێ ئەوان لێرەن. نا نا ئێوە نەڵێ وەستن. کاک ئەحمەد وان لێرە. ئا با تخوا هین نەبین. کەس دانی باش بە کەسا نانێ کاک ئەحمەد. گوێ بگرن. سڵاو بەناز گیان چۆنی باشی؟ سەلامەت بی بەهار گیان باشی؟ سپاست دەکەم بەناز گیان وەڵاهی دوێنێ شەوێ خەونێکم پێوە دیتی هەر بەتەما بووم بێمە لات باسی کەم. ئێ وا خۆم هاتم هاتم. نا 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 مێ ئیشم هەیە بە ئیش سەرقاڵم لە تەلەفون وا تەلەفونم بۆ کردووی لە تەلەفون پێت دەڵێم. کچێ یەک دەرگامان بەینە بەخوا هەموو ئیشەکانم کردووە حەوشە و بەردەرگاشم شوشتۆتەوە. نا نا بەناز گیان مەیە وا تەلەفونم بۆ کردووی گیانەکەم. من هەستەکەم مەوزوعێک هەیە ها توخوا چی بووە؟ نا وەڵا هیچ نەبوو بەس دوێنێ شەوێ خەونم بینی تۆ دانیشتبووی لەسەر دوگورد ئەوەندە دەپاڕایەوە کە شوو بکەم داواکاریەکم هات دوعاکەت سەری گرت. ئێ ئێ. ئێ دوعاکە سەری گرت لە خەونەکەم مێردم کرد چوینە مانگی هەنجوینی تۆ لەگەڵم هاتی ئەوەنەت پێکەوە جوان بووین. توخوا بەڕاستیتە؟ ئەرێ بەخوا. کچە ئیشەڵڵا خەونەکە دەبێتە ڕاستی و منیش مێردێکەکەمەوە. ئامین ئیشەڵڵا منیش دوعا بۆ تۆ دەکەم. بەڵام دڵم خورپەی کردووە هەستەکەم شتێک هەیە دە چی بووە بیڵێ. نا نا هیچ نەبوو دەی خواحافیز خواحافیز. بینیت هەر کاک ڕێک ئەحمەد؟ ئەو سەوتە بوو. ئەوە بوو ڕێک. ئەوە بوو. ئەوە بەنازی ئامۆزامە لەبەر ئەوەی کە خۆی تەڵاق دراوە و کەس داوای ناکا حەسوودی دنیا بە من دەبا. لای ئێمە شتێکی وت و کەچی لێرە شتێکی کەی وت. ئەخە هەر کەسە و لە بەرژەوەندی خۆی قسە دەکا لە کۆتاییشدا هەر ئافرەت دەبێتە قوربانی. ناهێڵم ببیتە قوربانی. بلە گیان. دە هەستە ببە قوربانی. ئەی بە قوربانێ بم بەهار گیان. دەکە واتە هەفتەی داهاتوو زەما.